هەندێ خۆش دەژی هەندێ وەک کەرە. ئەگەر تۆش کەر نیت بەشی خۆت بەرە. دونیای بێ وەفا ئەمانی نییە. چاوەڕێ مەبە کەس تا سەر نییە. بۆ خۆت هەوڵدە بە هێز و بازوو. چاوەڕوان مەبە بۆ کاری جادوو. ناگاتە فریات ئەوەی دەوروبەر. گەر ئاقڵ نەبیت یا دەچی بەدفار. هەڵسە تێکۆشە بۆ نان و ئاوێ. سەرت کەس مەکە بۆ هیچ ناپیاوێ. دڵسۆز کەسێکە بۆ تەنگانە بێت. نەک لە تەنگانە بۆت بێگانە بێت. پیرەمێرد فەرمووی پەندی پێشینان ئاوایان وتووە هەر لە دێر زەمان. بە خاڵۆ خاڵۆ هات بەلامەوە بوو بە تولە مار دای بە پامەوە. ئاگری بن کایە بۆ سۆی لێ نایە دزی خۆماڵی لە گرتن نایە. ئەگەر بکەویە بەر هەڵمەتی شێر کات پەنا نەبەی بۆ ڕێی بێ خێر. ئەگەر لە پارەی خەڵکی بپرسی هەرگیز تێر نابی هەمیشە برسی. ئەوەش فەرموودەی باو باپیرانە بەرد لە جێگای خۆی قورس و گرانە. ئەوەش نەقڵیکی لە مێژوو کۆنە پاداران بگرە بێ پای خۆنە. ئیتر دە هەڵسە ژیانت بگۆڕە گەر بە قسەم نەکەی سەرت هەر شۆڕە. وتیان بەرەی شاهیدت کێیە؟ وتی کلکی خۆم باوەڕم پێیە. دەڵێن تەنگانە خۆشی لە دوایە. باوەڕم وایە فەرموودەی خوایە. شەڕنەکەر پیشەی زوو دانیشتنە. بەردی زل بەڵگەی نەهاویشتنە. ئاو بتبا مەچۆ سەر پردی نامەرد. چەش با بخنچێی بە سەدێش و دەرد. ئاسوودە خۆم کەرم نییە. لە کاو جۆ خەبەرم نییە. بە گایانیەوە ئەسپ و ژن و چەک. بێجگە لەمانەش زۆرن بێ نمەک. نانت بخە بەر سەگی بێ زمان. مەیدە بە پیاوی سپڵە و پێ نەزان. ئەو قسە گەلێ کۆن و لە مێژە. مردوو ئەگەر مردنیکی درێژە. لە قەدیمەوە ئەو قسە باوە. کێر هەتا دەمرێ بە تەمای چاوە. ئەگەر کوپەڕۆن بەتاڵ بوو سەری. گورپا وەفای بێ ناچێتە سەری. بەرگەکەم شڕە لێمان ببوورە. کەوای سوور پڵاو دەخۆمە شوورە. ئەگەر نەمدی بە جەنابی باوکت. بێشک دەمردم لە حەسرەت دایکت. ئەو قسە گەر تاڵیش بێ هەقە. تۆ هەتا زۆر بێ کەشک هەر ڕەقە. دووڕوو هەروایە پیشە و ڕەفتاری. هەم لە ناڵ دەدا هەم لە بزماری. قەدیمی دەڵێن بۆ دەستە وەستان. هیچ فەرقی نییە گەرمێن و کوێستان. سەفەر و سەودا دوو بەڵگەی چاکن. تاقیکەرەوەی پاک و ناپاکن. ڕەنگە دەرنەچی لە ئیمتیحانم. ئەگەر عەیبی تۆ تەواو بزانم. عەیبەکانی خۆت بێتە بەرچاوی. ڕەوا نابینی بە کەس بەدناوی. مەشهوورە دەڵێن خزم بە ددان. کوشتیشت بخوا ناشکێنێ ئێسقان. هەر خوویەک مرۆ گرتی بە شیری. بۆی تەرک ناکرێ زەمانی پیری. تازە خۆت دەکەی تووش دەردەسەری. بە پیری سەری کەڵاش دەکڕی. بۆ ئیشی بچووک کە تێمەکۆشە. گۆم هەتا قوڵ بێ بۆ مەلە خۆشە. ئەوەی نەفام و بێ هۆش و کێیە. کوتەک دەزانێ قۆناغ لە کوێیە. ئەڤینی خەڵکە پیاوی داوێن پاک. گالیک زیاد دەکا لە خۆی ئەسپی چاک. وەک خۆ هەڵکێشان عەیبێکی زلە. بە کوڕ و زانەوەش دێتە خار پلە. بە کەر ناوێرێ زلی بێ هونەر. ڕەپە ڕەپ دەکا بە کورتانی کەر. دەزانم لای تۆ ئەم قسە تاڵە، قەباڵە ئەگەر زۆر هات بەتاڵە. ئەوی پاش ملە سەری شا دەبرێ، شەرتە ئاشکرا قسەی دەربرێ. کەو ئەو کەویە بەرامبەر بە کەو، بخێنێ ترس و باکی نەبێ لەو. بە توندوتیژی کار نابێ مەیسەر، مار بە قسەی خۆش لە کون دێتە دەر. وتیان پشیلە گوت بە دەرمانە، دایپۆشی بە خۆڵ ئەو بێ ویژدانە. وایان فەرمووە زانایانی زوو، زۆر درەنگ هەیە باشترە لە زوو. کێ گورج و خێرا تەماهی تێر بوو، شەیتان پەلەی کرد چاوێکی کێر بوو. ئەگەر شەڕ کونی لە دەرکت ناوە، بیکە خوا بە تۆ یا بەیداوە. دەستمە پارێزە لە وشک و لە تەڕ، دەڵێن هەر یەکە شەڕ و نیوە شەڕ. رێژنە بارانە یا رەشەبایە، هەر عومری بەفر بە بای فەنایە. ئەگەر رەمەزان یا شەشەکانە، تازە بەشی من ژەم و دۆنانە. وتیان بە وشتر بۆچی داماوی، موژدە بێ خاکوڕی پێداوی. وتی کوڕ دیارە هێزی ئەژنۆمە، بەڵام باری خۆم هەر لەسەر خۆمە. گۆشتی ڕانی خۆت بکەی بە کەباب، گەلێ باشترە لە منەتی قەساب. بە قسەی چەور و شیرین زمانی، تۆ هەڵخەڵەتێی گەوج و نەزانی. هەڵە و لەبیر چوون جار و بارێکە، دەڵێن هەر ئەقڵەی لە خەسارێکە. دۆستت تا نەبێ وەک خۆت دڵ بە کوو، بۆی هەڵمەڕێژە خێرا کیسەی دڵ. تا ئەو نەسووتێ بۆ تۆ هەناوی، هەڵمەقرچێنە جەرگت لە تاوی. هاوڕێ گەلێکیان وەک ماری سڕن، ڕواڵەت دۆست و لە بنەوە بڕن. ئیمڕۆ لێ دەدەن لافی دڵسۆزی، دەبنە دوژمنی بە کوشتە سۆزی. زانیت کە دوژمن لێی هەڵگرتی قین، ژەهری دەرخواردە تێکەڵ بە هەنگوین. چ بە ئاشکرا چ بە نهێنی، دەیدرویەوە هەرچی دایچێنی. چاکە و پیاوەتی قەت ناچێ لە ناو، ون نابێ ئەگەر بیخەیتە نێو ئاو. ئەو کەسەی نانی بێ تۆ نەدەخوارد، ناداتێ بچی بۆ کاسەیە کارد. کێ بەرزە فڕە و خۆ بەزلزانە، ڕۆژێک دەیهاڕێ ئاشی زەمانە. هەتا نۆرەیان دەگا لە ماشە، پاشەڕۆژ وەبیر بێنەوە باشە. ئەمە شتێکە بۆ هەموو کەس ڕوون، بە مەیلیەو بوو گەڕانی گەردوون. با بێینەوە سەر پەندەکانی زوو، وایان فەرمووە سەردەمی پێشوو. گورگێ بەسە بۆ گەڕانی کۆزێ، ئابڕووی هۆزێ دەبا ڕەش پۆزێ. هەر گافڵەیەک پێشەنگی کەر بێ، بێگومان دەبێ تووشی زەرەر بێ. لە دەرکی کەس تێنابێتەکە، دەرکەت دەدرێتە بەر مستوولەکە. کەر لە کێ کەوتووە لە کوڕ گیراوە، سەیری کە کوندە لە کوێ دەراوە. گەورەی خەرجی پێویستە گیانە، ڕیش بوو ئەشێ هەڵگری شانە. دروشمی پیاوان دیارە بەریشە، بەڵام پیاوەتی ڕیش نییە ئیشە. گەلێ کەس لە ژێر ڕیش و ئەباوە، خەریکی فێڵ و کەڵەک و داوە. بۆ کورتی شیرین دڵم لە کوڵە، دەڵێن قسەی خۆش کوێستانی دڵە. ئەم قسەش گەلێ بە تام و بۆنە، دڵاوێنەی دڵ فەرموودەی کۆنە. تۆ چۆنی بۆ من منیش هەر وامە، دونیا دەستەواو یا دەستەوامە. بە ئیمڕوو سبەی درۆ تەفرەدان، قەولی هاوینم لێ. مەخزستان، بەدبەختیشی ناڕێک و خوارە، مزگەوت دانێ قیبلەکەی لارە. گەرچی هەق لە دڵ گرانە و سەختە، بدەن لە تەختە حیزیش بە بەختە. نە ئاسن بە فوو بۆت نەرم دەبێ، نە حەمام بە تەڵقەت گەرم دەبێ. لە وەختی ڕاودا نەبێ گوت نایە، چارچیە خێری پیشەی هەر وایە. لەبەر مەینەت و دەرد و نەخۆشی، ناچێتە گەرووم قەت ئاوی خۆشی. وایان فەرمووە قەدیمی دڵپاک، سوار هەتا نەگلێ نابێتە سوار چاک. تا نەخۆش نەبی نەچیە حەکیمی، نازانی قەدری ساغی و سەلیمی. تا نەهاتە گوێت شەقەی قەڵماسە، تێنەگەیشتی دونیا چ باسە. وتم لامەدە لە رێبازی حەق، تا نەتناتە بەق بۆ نەتکوت سەدەق. هێندێ کەس ئازە و رژدن لە شەڕێ، هەتاکو لێیان وەڕاست دەگەڕێ. کاتێ شەڕەکە گەرم بوو تەواو، رێگای هەڵاتن دەگرنە بەرچاو.